بینرانی پۆلیتیک پرێزم کاتتان باش من دانا حەمید لاڵقەیەکی نوێی بەرنامەی ڕافەی پۆلیتیک پێتان گەشتینەوە بۆ قسە و گفتوگۆکردن دەربارەی بابەتێکی دیکەی ڕۆژ. یەکێک لەو هێزولایانە سیاسێنەی کە تەنها لە یەکێک لە ناوچەکان بەشداری هەڵبژارنی کردووە و لە کۆی ناوچەکانی دیکە یاخود پارێزگەکانی دیکە بایکۆتی هەڵبژارنی کردووە بریتیە لە بزوتنەوەی ئیسلامی. بزوتنەوەی ئیسلامی لە شاری کەرکووک بە کاندیدێک بەشداری هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراقی کردووە، بەڵام لە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان و عێراق بەگشتی هیچ کاندیدێک یاخود پاڵێوراوێکی نییە بۆ ئەم هەڵبژاردنە. بۆ ئەوەی بزانین ئایا بزوتنەوەی ئیسلامی بایکۆتی یەکجارێکی هەڵبژاردنی کردووە لەو شوێنانەی کە ئەوە کاندیدی نییە، یاخود ڕاوهەڵوێستی ئەوان دەربارەی پرۆسی هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق چییە و بۆچی تەنها لە کەرکووک بەشداری لە پرۆسی هەڵبژاردن دەکەن؟ بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە و چەندین پرسیاری تر باسپاسەوە بەڕێز ئەتا شێخ لەتیف ئەندامی سەرکردایەتی بزوتنەوەی ئیسلامی و بەرپرسی مەڵبەندی سلێمانی بزوتنەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاگە تا زۆر سپاس بۆ ئامادەبوونتان بەخێر بێن. بزوتنەوەی ئیسلامی بایکۆتی هەڵبژاردنی کردووە، یاخود بۆچی تەنها ئێوە لە کەرکووک پاڵێوراوتان هەیە بۆ ئەم هەڵبژاردنە؟ سەرەتا بە ناوی خۆی بەخشندە میهرەبان، زۆر سپاس بۆ ئەم دیدارە، دەستخۆشیتان دەکەم، هیوای سەرکەوتندا بۆ خوازین. ئەگەر پێشووی وەڵامی پرسیارەکەی جەناب دەمەوە بچینەوە سەر سەردێکی تاریخی بۆ مێژووی بزوتنەوەی ئیسلامی، بۆمە زەرورە. بزوتنەوەی ئیسلامی وەکو لای هەمان ئاشکرایە یەکێکە لەو حیزبانەی کەوا لە سەردەمی ڕژێمی بەعسە خەباتی چەکداری کردووە دژی ڕژێمی بەعس بۆ ڕزگارکردنی میلەتی کورد. شان بەشانی هێزە سیاسیەکانی تری کوردستان ڕۆڵ و کاریگەری خۆری هەبووە و لەم پێناوەشا دەیان و سەدان شەهیدی داوە. بۆیە بە حەزکردن بە بەرپرسیارەتی سەرشانمان وەکو لایەنێکی سیاسی ئیسلامی و بەرامبەر بە میلەتەکەمان وەکو نەتەوەکەمان، ئێمە ئەم خەباتەمان دەست پێکردووە لە ساڵی 97 بە ئیعلانی ڕەسمی حیزبەکەمان کردووە. لە دوای ئەوەی کەوە کوردستان ڕزگار بوو لە ساڵی 1991، بزوتنەوەی ئیسلامی هەیەکێک بوو لەو هێزانەی کەوە شان بەشانی هێزەکانی تر ڕۆڵی کاریگەری هەبوو لە ڕزگارکردنی هەرێمی کوردستان و بە کەرکووکیشەوە. چکم لە ناو شاری کەرکووک زیاد لە 21 پێشمەرگەمان شەهید بوو، کاتێکەوە ئەو لایەنەکان هەموو سەحبیان کردەوە. ئاخر کەس بوو بزوتنەوە بڵین بەشداری کردووە. لەبەرەوە مێژوو خەباتی بزوتنەوەی ئیسلامی هەم لە سەردەمی شاخ و هەم لە سەردەمی شارە مێژوویەکی دێرینی هەیە. ئەمە خاڵک لە دوای ڕزگارکردنی کوردستان و لە ساڵی 91 دامەزراندنی یەکەم حکوومەتی هەرێمی کوردستان، بزوتنەوەی ئیسلامی یەکێک بوو لەو لایەنانەی کەوە بەشدارێکی کارای هەبوو لەو هەڵبژاردنەدا لە پەرلەمانی 1992 بگرە ڕاکاندیدی هەبوو بۆ ڕابەرایەتی هەرێمی کوردستان و کاتەلیستی ئیسلامی ئەوسا لیستی ئیسلامی بوو و ڕابەرەکەشمان بۆ ڕابەرایەتی هەرێمی کوردستان جەنابی مەوسا مەلا عوسمان مەرحوم ئەو بوو. کەواتەم بەستمان ئەوەیە کە بزوتنەوەی ئیسلامی کاتێکی ئیعلانی کردووە بۆ دیفاعکردنی لە میلەتەکەی، کاتێکەوە لە خەباتی شاریش بەشداری کردووە لە هەموو کابینەکانی حکوومەتە، توانی بڵێت لە هەموو جەولەکانی هەرێمی کوردستانە لە هەڵبژاردنەکانە بەشداری کردووە. ئەمە جوانە، دەمەوێت بێمە سەر ئەم بابەتە. هەڵبژاردنی عێراق هەڵبژاردنێکی تۆ جیاوازە بەنسبەت ئێمە وەکو بزوتنەوەی ئیسلامی. چۆن جیاوازە؟ ئێمە لە 2018 کاتێکەوە لەگەڵ یەکگرتووی ئیسلامیا پاڵپشتی لیستی یەکگرتووی ئیسلامی بووین، بەشداریمان کرد، بەڵام ئەوە بوو تەزویراتێکی زۆر کرا، تەزویراتێکی زۆر کرا لە نەتیجەی هەڵبژاردنەکانە. شەش لایەن دوای ئەوە چەندین کۆبوونەوەمان کرد کەوا نەتیجەکانی ڕەتکەینەوە، بەڵام بەداخەواڵین لایەنەکان یەکێک و دوودو بەهۆی کۆمەڵێ مەنسەبەوە توانیان ڕازی بکرێن و ئەم بەرەی پێک نادویستمان بەرەی گەل پێک بێنین هەر ئەو کاتە، بەڵام سەری نەگرت. لە کاتێکا کە تۆ دەنگەکانت تەزویر بکرێت، لە کاتێکا کە تۆ کۆمیسیۆن هەمان کۆمیسیۆنە، هەمان ئالیەتە، هەمان ئەو ئالەتی دەنگدانەی ئەلەکترۆنیەیە، نەمانتوانی دیفاع لە دەنگدەرەکانمان بکەین، جارێکی تر بە چ حەق و بە چۆلم هەڵبژاردنەیە بۆ هەڵبژاردنە پێشوەختە ستافی کۆمیسیۆن بە تەواوی و گۆڕانکاری بەسەرداهات بۆ هۆکارەکەشی ئەوەیەکەوە لایەنەکان ناڕازی بوون لە ستافی پێشووی کۆمیسیۆن، واتە کۆمیسیۆن نوێ، کۆمیسیۆنی پێشوو نییە. کۆمیسیۆن ئەو کاتەکە ئێمە بڕیاری بایکۆتەکەماندا کۆمیسیۆنەر و کۆمیسیۆنە بوو،
همان آلیت باشه باشه دم باشه کوته بریاری کی یعنی زنب و کبریار تن داره و بوچی یعنی چاورتان نکرد و بلین بته پربونی روزانگا هندک بابت بیات پیش او بدلی او بیاد لونه گران کاری کنی کمیسیون بوچی زنب بریار تن داره با قناعتیم و دم چاوکان گر و یاسا کنی کمیسیون همان یاسه همان الکترونیه او تزویر که کری راسه صبر سری سری صندوق کان که قط نالی هیچ گرفته که ما خواهیم داشت همه صندوق کانه کندید نیونر من هوا لسه صندوق کانه. بالام تزویرات که اصلا نو جهاز که اکری لکاتی گران کاری با تلاعب بجمار کانه و اکری که تو نتوانی دفاع لدنی دنگ داره کاند بکی چون تو نجاری کتر بج داره که سیقه مطمئنت بما بی اما خالق چندین پیامی تیای اما اما استاو کبزتنو اسلامی بایکوت من کردوه لحریم کردستان که بایکوت من کردوه با چی؟ بایکوتی اما دو پیامیته. پیامی که انبود صلادارانی هریم کردستان که و خلقی که زور ناراضی لام جور سیاستی که ایکن. اما اتوان بلین بعد صلادارانی هریم کردستان بلین که خلق لتان ناراضیه. و بزنوی اسلامی لهریم کردستان اتوان بلین رائد و الله هلگری بایکوته. اما یک پیامی دوم من بو د صلادارانی بغا. د صلادارانی بغا او سکایتی با کرد ایکن او ویکوا که ماده 140 شیلی بسر هات اما سر کمر کرده جگری سرکی پارلمان کرده وزیری در او کرده پنجاب و شست که پارلمانتر من هیلوه مصیری ماده 140 شیلی هات موضوعی پیشمرگه چیلی هات بابت اک بوجه و قطی خلقه که اما ساده ترین ما فی خلقه باشه حکومتی هرم با 16 و 18 جار وفدی نردو تازه الان اگر حکومتی باقا 200 میلیارد که بنیاره لبرینی موچه نامینه یعنی امانه هموی پرسیار لای اما دروز بوا او عقلیت همو این که همو امشتانی که لای او دروز بوا او ای که پرسیار لای من دروز اکاد سرباری ام رخنانی او حتانه سرباری ام تیبینی و پاسوانی که ایه نو بو بجداری نکردن تن او لکرکو کندیده کنه اما باید چی عمل کرکوک باش داریم؟ کرکوک موضوعی کرکوک موضوعی که نتایج نشتمانیه ما قناعت ما باید قومیه. باشه اگر کردیگ نروه بدیلی کرد چیه با پارلمان؟ یا کردیا ترکمانه واقعی نه؟ عربی ترکمان. عفو عربی ترکمان. بله. ونیا کوانتا موضوعی کرکوک لای اما بابت اینکه قومی و نشتمانی نتاییه باید اما الان لهرمی کردستان بجداری من کرد بجداری نکن و بایکوت دکن بالام لب ناوچه جن کن به نسبت اما او کوزت نو اسلامی حتی لشانگال بگره حتی خانقین به یک ملفلای اما بالام اما لکرکوکا که بلند بجداری من کرد و تنها هدف که من اوه اگر کردیگ نرآب بدیل که یا ترکمانه که یا عربه که این هیچ کاری که تر نیست. مرتضی الان لبر خاطری پرسی نتایج نشتمانی بزن نو اسلامیش که کلوه هزانی کلا سرتای دروز می نو تا است راسته سرتا باسد لکرتمی اجوی کی بزوت نوی اسلامی کرد لیر دائما باسه کمان لونی بگرین و بومی اجو بلام زور جار خطابی او اونده خطابی که آینی بو خطابی که اسلامی بو خطابی که نتوائی و نشتیمانی نبو که باز لوا دا که لبر خاطری نتوائی و نشتیمان لکرکو کاندید من هیا اما گورانکاری لبیرو بوچون و دیدگای او دا یا خود اما اتانوید لرگی ام دروش مو کاندید کتان لکه کوم سر بخن نه با پچوانو من آی بینم برسری همو بلاغو بلاو کراکان بزتنو اسلامی بک موضوع ان توایت اجتماعی لا ایما موضوع ک براوتو بو فرمان بد و دین ای دینم خوای گور ک فرمه وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا بو من کرد قوم بگنیم لو قومانه ک خادر سیگردو یکی که منو نتوانه بوچی عرب ما فيها به ترک ما فيها به فارس ما فيها به دولت و نتوانه به بو کرد نیبه کواته بابتی نشتیمانی نتوانیتی امن باسم کرد حل بویو سرد تاریخ منو اخر پیشتر بوچو تنها بو برامن به حکمی که اسلامی صرف هیا و تا حکمی که تنها اسلام حکم که هیچ کسی که حکم نکد یعنی پرسی حکم رانی کرد پیشتر خطابی سیاسی بزوت نوی اسلامی لسالان یک دا کواهیستانه بو کنفوستانه بو که خوانی چک بون زیاتر اما کرانی او بو با و دنیا بینی او بو با سیاست و با حکمرانی سکل سر آواه گرانکاری ل کرانی نو با چون تن راحت و یا خود پرسی نتایج نشتمانی ل استا یا وکو بابت یا وکو کرسته کی ابجد نه ما فعلا ل خوانو ل خلق کن چون هر اعلان کردنی بزوت نو اسلامی لوکات یا خباتی چک داری کمال پناه خاکو نشتمانه کمان آب هیچ جوازی کنی کوته فکری نتایج نشتمانی وکو لاین دینی که اما
هیچ قناعتک من نگوره چکم هر با قناعتی خو منو با دفاع کردن نشتیمانه که من با چک من حال گرتوه که واتا موضوعی خاک و نشتیمان و نتوا اصلا که لفکری بزوتنوی اسلامی هر لسردمی دروزبونی و حتا و که ایستا بلا میتر مرحله که مثلا گورانکاری پیارتو جاری و هیا ظروف یک پیزه که ایستا تو زیادتر باسی قوت و جانی خلقه که امرا خلق اوی پیویسته بودن من لحرمی کردستان اصلا اما داگیر کرک داگیری نکردون تا موضوعی نتوایتین اجتماعی را باز کن بلام آیا موضوعی ناوچه دابرن را وکن وکو حرمی کردستان و آیا بیاکو من نخیر تو لچم چم الله چی بودی او آزادیت نیه فی هر نیتا وکو ای که لیره حتا کواتا خطابی اما لیره با پیشوی نکی لیره اسلام دفاع لما فی خلق اگین دفاع لآزادی اگین دفاع لقوتی خلق اگین بلام لوی موضوعی که کشه که نتوی نشتیمانی معنی بایی مزیاتر او کردو معنی با سرچاوی کارکن بله تا چند امیدتان با او هیا یا خود گشبینن با او که او کاندیدتان لکرکو بتوانه سرکوتو بید و دنگی پیز بده از بینه با پرلمان اما ایش من با کردو ها کاندیدا کش من کسی که مرغوب تا راده که زور دکتوره هی ماموسای زانکوه ها بس بگوره لیره نیومه هی نبوی نبیت بانگشا بوید خیلی چه که جا خواه گر بانگشی بو کن خوک نعنیه برنامه که من هی اول یک بانگشا بوید کاندید یک باشه نای نای تنها قصه که من لسر اوی لینی جماعوری تن تا چند پشت دستورن به جماعوری خودتان که بتوان او کاندیدی خودتان سرکتان عمل منظور پیتی و قناعتش من پی انشالله درشت دوترید بزوتنوی اسلامی بوی لپارزگا کاندیدی که هرمی کردستان بایکوت یال بجاردنی کردوا و بابتی تزویرات و نارازی بون لحکمی هریم و دسالت دارانی هریم دهینه تا پیشوه بلام دیو اصلاکی دوتری امن نیه بشک لچاو دیران پیانوایا که بزوتنوی اسلامی یعنی او جماورین یا کبتوان کاندیدکانی سر بخواد یا خود اگر پالوراوی ها بایا پالوراوکی سر کوتو بید بایا بایکوتی هل بجردنی کردوه قصه ایوه لسر ام بابتی اما قصه ایم رک پیچوانه او بابتی اما اگر بریاری بایکوت من نده لحر پینج بازنکی به طبعتی شهر سلیمانی کندید منه بو و لحولیریش به همان شو و قناعاتیش منه بو لزور لو حزبانه هم جماور من زیادتره که حساب بجداریان کندیدیان هیلیره و قناعاتیش منه بو بلام با کوی ناراضی بون من لشوازی حکمرانی که لم هرمه به طبعتی بو بغا اما نالین با یک شته تکالی نکین بله. اما نالین حال بجاردن جایز نیه و حرام و ناچین الان بجداری ام خلا ناکن لسته و اما خو من آماده کن با پرلمان کردستان کار لسر او اکن یعنی با ام دوشتا مثلا موضوع شرع و حلال و حرام نیه اما نارازی اکن جماور اکن نارازین وکو عرضم کرد سرطا اشارتم پکر دو پیام من هیا پیامی که نمانی با دسالا دارانی هرمی کردستان که بزن خلق اگزار ناراضیه ورنو با خودتانا اگر نینو خلق خلوی سی تریه بیه اما پیامی که با امن چکم با قناعتی اما لسطا شاز با حفته خلق ناراضی پیامی دوم من با بغایه بغا بمشي ويا دا صلاة داراني بغا كد دا صلاة داراني كي طائفي زيادة الحكومي اكا اگر ايو بوشي ويا برون كرد امادانيا لبوي كناوتانا وفيدرالي اتر لقالتانا بيت ایوش با خودتان آورو فکرتان بگورن بران بر با گلی که گوری و کمیلتی کرد اما لم دور روانگه و اتوانی بلین بایکوتی بغداد ما کردوا بلان بایکوتی پرلمانی ما نکرد باشه که اگر ایو بایکوتان کردوا باشه بلان لچن روشی رابردو دا برپرسی که یکی اگل حزب اسلامی کن قصه یکی کردوا علی دنگ دادن تاوانه ایو وکو لینی که اسلامی علین بایکوت من کردوا ایوش وکو لینی که اسلامی علی دنگ دادن تاوانه کەواتە لەبینی ئەم دوانەدا خەڵک ئەبێ چ بژاردەیەک هەڵ بژێرێت یعنی ڕێی ئێوە لەسەر دەنگدان و دەنگدەدان چییە ئایا پێوەری تاوانباربوون یان تاوانبار نەبوونی کەسێک پرۆسەی هەڵبژاردن و دەنگدانە نەخێر ئێمە هیچ قەناعەتمان بەوە نییە بڵێن ئەمە تاوانە و ئیلا بەڵام ئەگەر وابێ بە قسەی ئەو کادیرەوێ دەسێ ئێوە تاوانبارن جایترەوە دیارە تێگەیشتنی خۆی و بیرۆبۆچوونی خۆیەتی ئەمە وەکو سەرەتا باسم کرد ئەمە مەوزوعێکی شەرعی و ناشەرعی نییە بڵێ اما بابتی که پیوندی به ادارو کاری سیاسی و هیا اما لو سیاستا ناراضین ایتر او برادرج نازانم چی امریکا وای وتوا دیار ایج مرامی کی سیاسی لاچ لپشت بابتی که خویا بلان بو همیشه بو بابت سیاسی کان بو او بابتانی که زیاتر رکنی کی دنیایی هیا نگ رکنی کی دینی و قیامتی بلان زور جار هیز ولانه اسلامی کان دروشم دینی کان هن پیشوا یعنی لرابردوش لا امزور رويدا وك بورا كيشاني دنجي خلق بورا كيشاني سوزي خلق بابلين دروش ما عيني كان بكارين راو بونمونا كاروي تسر صندوقي دندان اقاد لقيامتي بيت
که اشی تا ناو خال بچردن اگر لود نیاد بید اگر دنگ ندید توان بارید بلام اگر دنگ دید توان بارید دنگ دان یعنی بو همیشه بو امپرسانی که پرسید دنیاین دروش مدنی کانتن بکار هنا و که الان بکار تن هنا و وقت به همولان اسلامی کانتن آنات لحال بچردن کانی پیشوش دا ایوکو بزوت ناو اسلامی لام جورا خطابتان هبوه. بله. موضوعی بلین تاوان بار و تاوان بار نبون اما بابته که بابته که تر حل بجاردن شایتی دانه و قناعت من بمهه تو لبین دوانه کامیان بشایسته ازانی بو او کاره ایتو تو لبین خود آزادی حری کامیان حل بجاری بلام کاته که تو باشه که به کلی دلنیابی که خیانت لیناکه که امینه که دستفاکه اما اصل واری تره که تو امان اختیار که باشتره لوی که وا کسی که تر ام باچونه نالم او بانیه بلام لوا چه دلنیانه بی باشه بلام ام صفتانی که برز ایلیت رنگان لکان دی دی لعنه که دیکش لها بکه و لعنه لعنه که اسلامی نبید گمانی تیانی خب من نالن اوی که وا اما نهاتون اسلام و کفر لی ریجا کنه اوی گل اگل اما نبوی تر لها سکلی رده اوی که عطا یعنی زور جار لکاتی پروسی حل بجاردنه لکاتی بانگشه یعنی بجور اگر کوی گشتی هزا که و که خوی نبوی با بلان بشکل کادیره کانی بشکل برپرسکانی او هزولان سیاسی اسلامانه بجور یک بانگشان کردو که اما دنگدان جاوازی کردن لنیوان کفر و اسلام دا یعنی قصکا لیرایه یعنی ام خطابه پیوسته بگورید تیروانینی هزولان سیاسی اسلامی کن گورانکاری لم بابتای بسر دا بید که دنگدان و تا دو دنیانیه برانبر یک وستاب نو اما دنیای کفر و اما دنیای اسلامه یعنی تا چند پیویسته ام رؤیایه ام گوتاره گورانکاری بسر داوید وکو اشاره دم بگر موضوعی دنگ دان شایتی دانه من شایتی با جناب داد الام شایستی ام شتانید اگر شایسته نبید یعنی خانه خواسته بلین اوی که توش دنگی بوده هر شتیکی تری خراب که توش باش داری لبشک لباشی اوی که او خرابانه که انجامی اداد اما نالین اوی که اچه تیوه ایلا اوی لحیز بکی اسلامی نبی ایتر دیندار نیم مسئله دینداری به دینی او پیوندی با شخصک خواه و اما یک دوش اگر رت اوم حکم خواه ایده به هشت و جهنم ملکی خواه با من نیه ام بنیرم اوی او بنیره تایوه براسی اگر شتیکی او ابو بی وکو شریعت وکو دین اما مشتیکی راست نیه بلام پرسیاری که کرد سرتاتر با موضوعی دین با کارهنانی دین با بابتانه پیم خوشه گوشه نگاهی برزد زم لو باره باشه اما زور جرگلی ترک، فارس، عرب هر شتی که تر اکن الان دین یان با کارهنان و با نتوی خواهن یه چه عیبه که تی اگر منو توش با کاری بین و بوی که بتوانی ملتی خمانی پیار رزگار کن هیچ خرابی که تیه اما گرفته که من لوا وکو کرد زوری نکه الان دین من پیش گویا خسته و باید دائما و تصویر کن چاساوین دائما مافخوراوین دائما جر دسته خلکانه کترین او تا فارس دینی بکاری نه دولتی خود پی قایم کرد ترک دولتی خود دینی بکاری نه و بکاری با اما جو کو کرد بکاری نه هنین قید چکل کار چاکانه بکاری بینین که وقتا اما یکی که لو خلالانی که وکو کرد همانه بداخل و الان حزب کردیکان زوری نیکی زوریان اچن اوی کوابی چوانی دین به ایکن و از آن به ما پیش کوتن به ما عبد و از آن رزگاری گل و نشتیمن به ما نخیر تو وره به دین خلق توجیه که با اوی کوا خود بخبات بکد با اوی کوا ما فی ملت که بدز بینه یعنی دین بکه با وسیله که هم خدمتی دینه که بکنم خدمتی به دینه که خدمتی نتوکل که خوی دین با چی هاتو اصلا؟ بلان پسیار که من لیره دا زیادر تنها تایبت با دیاری کرایی با بنگشه حلب جارد باش یعنی تا چند دا گنجا و هر خوی با خوی یعنی تا چند دا شرعیه که تو دین با بنگشه حلب جاردن بکر بهینید نک با بنگشه و که دین بلای من اگرم جاره بجدارم اصلا بانه منم جاره مرین بایکوت من کردو بلام ولی هر چی بچداری بکه توان بر اگر نه با اگه مسیحیان بچداریم کدشون وکو اشاره بیکرد اما موضوعی که شرعی نه شرعی نیه اما و نیه راست است اما هر وقتی خوشی همان بود لکانی بزوت نه اسلامی لگم من با اس جواب تو این او که تا کبزوت نه بچداری کرد ول ل هرچار نی نه تو دو به حرامی از نکته بی لسر دک بلام انسان خودش ات اندامی پارلمان بود اما گران کاری تبدیل دیاری کرایی ما بسید برز ما مستعلی باقیه نه زانه ایتو خواه واقع اکد دیاره یعنی جناب فرمو بناو نه هنی لبرنامه که بلام یعنی تو لمرحله که لمرحله که انا بحرامی بزانی و دوائه وسط و هشتا درجه پیچوانه بیتوا یه دین امی پی قبولنی بله
ئێوە بڕیارەکەتان بڕیارێکی کۆتاییە کە داوتانە بۆ بایکۆتی هەڵبژاردن یاخود ئەکرێت لەم چەند ڕۆژەی کەماوە لە بەردەماندا تاوەندەی دەگەینە دەیدە و دەگەینە پرۆسەی هەڵبژاردن پێشوەختە ڕەنگە گۆڕانکاری لەم بڕیارەی ئێوەدا بێت ئایا هیچ هێز و لایەنێکی سیاسی بانگێشتی ئەوەی نەکردووە بۆ گفتوگۆ و دانوستان بۆ ئەوەی کەوا لەو شوێنانەی کەوا بڵینەوە لە هیچ کەنال لە کەرکوو کاندیدان هەیە لە شوێنەکانی کە بۆن دەنگ بە کاندیدی و لایەنە بدەن لەم بارەیە هیچ گفتوگۆیەکتان لەگەڵ نەکراوە ئێستا بڵێن گفتوگۆمان لەگەڵا نەکراوە باکراوە چەندین لایەنیش ناڵین یەک و دووان دانیشتنیش بووە هاتووش نەدەلامە لاچە تەکلیفیشیان کردبێت بەڵام ئەوەی تا ئەم لەحظەی کە من لەگەڵ جانب تا قساکەم ڕێی یەکلاکەرەوەی شوورای ناوەندی بزوتنەوەی ئیسلامی ئەوەیە کە ئێمە بایکۆتی هەڵبژاردنەکانمان کردووە و وەکو ئیشارەشم بکرد بەم بایکۆتە ئێمە دوو پەیاممان هەیە یەک بۆ دەسەڵاتدارانی ناوخۆخ یەک بۆ بەخا بەڵێ هەواڵێک هەیە کە تا چەندە یانی ڕاستەوەیان نازانم ڕەنگە دەنگۆش بێت بەڵام دەوترێت بزوتنەوەی ئیسلامی چە لەسەر ئەوەیە کەوا لە بازنەی سێ دەنگ بە کاندیدی پارتی دیموکراتی کوردستان بدەن ئەسڵ و ئەساسێنی لەگەڵ هیچ لایەنێکە لە یەکتێگەیشتمان نییە بۆ دەنگدان بە یەکتری بەکات دەنگۆیەکەشتان بڕیاری کۆتاییە و بڕیاری بەسەر ئەم لە حەزەیە کە من ئێسا هاتووم لە جەلسەی شوراوە هاتووم هەتاوەکو ئێسا تەمە کە من هاتم جەلسەکان هەر بەردەوام بوو هەتا ئەم لە حەزەیە بڕیاری ئەمە قەتعیە بەڵێ باست لەوە کرد کە لە جەلسەی شوراوە هاتوویت پێم خۆشە تاوەندەی لەوێ بوویت ئەگەر بکرێت ئەو ناوڕۆکی کۆبوونەوەکە ئەوی بۆ میدیا بشێت بیخیتە ڕوویانی باستان لە چی کرد لە کۆبوونەوەکەیە لە کۆبوونەوەکەی ئەوەی کە زۆر ئێمە زیاتر تاکیدمان لەکردەوە یەک مەسەلەی ئەم بایکۆتە بوو لە هەرێمی کوردستانە سوورین لەسەر ئەوە دوو ئەوەی مەوزوعی کەرکووک وەکو ئاماژەم پێکرد تاکید کرایەوە شورای ناوەندی تاکیدی لەسەر ئەوە کراوە کە ئێمە کەرکاڵین کەرکووک ئێمە بەس لە کەرکووک ئێساکاندیدمان هەیە هەنگین مەبەستمان کاڵێن ناوچەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستانە بە هەمووییەوە لای ئێمە یەک پاکێجە ئەمە ئەوەی کە خۆمان کاندیدمانەیە داواکەین لەو خەڵکە دەنگ بۆ کاندیدەی ئێمە بدات دووش لە شوێنەکانی تریشا داوا ئەکەین کە لە خەڵکی کورد لەو شوێنانی ترا دەنگ بە کاندیدە کوردەکان بدەن ئەو پەیامی بزوتنەوەی ئیسلامی دەستخۆش بەڵێ بەڕێز عەتا شەغلەتیڤ ئەندامی سەرکردایەتی بزوتنەوە ئیسلامی و بەرپرسی مەڵبەندی سلێمانی بزوتنەوە زۆر سوپاس بۆ ئەمەدەبوونت سپاس بە ئێوە دەستان خۆش بوو بینەرانی بەڕێز ئەڵقەیم ڕۆی بەرنامەی ڕاڤی پۆڵەتیك بەم شێوەیە کۆتایی هات سوپاس بۆ ئێوەی بەڕێز سوپاس بۆ هاوکارانم لە بەشی کۆنترۆڵ جارێکی دیکەش سوپاس بۆ میوانەکەم تا بەرنامەیەکی دیکە پێتان دەگەمەوە شاد و بەختەوەر بن